بەڕاستی نەرمین خان تا بڵێی ژیانێکی ناخۆشت دەبووە، زۆر بەداخم. ئەی دوای ئەوە چی ڕوویدا؟ دوای ئەوەی ساڵی نەوەتەکان خەڵک بە لێشاوە چووە ئەوروپا. بەڵێ وایە. ئیبراهیمیش کەتە مێشکی بچتە ئەوروپای. ئەوە بوو خۆی خڕ کردەوە و چووە زاخۆی، لە زاخۆی چووە تورکیای. لەوێ خەبەری دا خزم و کەسەکانی هەندێک پارەی لۆ بنێرن هەتا دەرباز بی بڕواتن لەوێندە. خەبەر هات گوتیان لە بەحری ئیجا یەختێک نقوم بووە. دوو ڕۆژ پێچ و ناوەکان خیندرانەوە. ناوی ئیبراهیمی تێدا بوو. بەداخەوە. ئەوجە مەیتەکەمان لۆ هاتەوە. دیسان ژیانم بووە بۆ دۆزەخ. بەڵام ئەمن کۆڵم نەدا. هەوڵم دا ئیش بکەم و لەسەر پێی خۆم ڕابوەستم. نانکەریمە کرد، کۆڵکەریمە کرد، ماڵی خاڵتیم پاکە کردەوە، بەس لۆ ئەوەی ژیانی منداڵەکانم تەئمین کەم. ئەی دوای ئەوە چی ڕوویدا؟ دنیار خان بەسە ئەوە با ببیتە سوپرایز کاک دیار کاک. زۆر چاکە. دایە گیان. هەستە کوڕم هەستن هەستن بە قوربان هەستن. دایە گیان دەست ماچەکەم. گۆ جێگای شانازین لۆ من کوڕی من. بە قوربانت بم دایە. سەربڵندتان کردیمە. ئەمەوێت لە ڕۆژی دایکاندا ئافرەتێکتان پێ بناسێنم کە جێگای شانازییە. ئەو ئافرەتەش سەری شۆڕ نەکرد بۆ هیچ کەسێک. چەندین بەربەست هاتە ڕێگای ژیانی، بەڵام بۆ پەروەردەکردنی ئێمە هەموو ڕێگا سەختەکانی هەڵبژارد. ئەمەوێ پێتان بڵێم ئەو کەسەش دایکمە. من ئێستا لە منداڵییەوە چەندین ناڕەحەتی هاتۆتە ڕێگام. لە دوای پەروەردەکردنێکی باش من ئێستا پزیشکی ددانم. ئامادەم هەر هەژارێک، هەر کەسێک کە باری مادی باش نییە بێتە عیادەکە من بێ بەرامبەر چارەسەری بۆ دەکەم، چونکە من بە هەژاری پەروەردە کراوم. ئێستاش کە من پزیشکی ددانم لە سایەی سەری دایکمە. دایە گیان قوربانت بم. منیش ئەندازیار شوان بە قوربانت بم دایە گیان. بەڕاستی داکەم نمونەیە لە داکایەتی، توانی بەو هەموو نەهامەتیە، بەو هەموو دەردەسەریە بە جوانترین شێوە پەروەردەمان بکات کە ئێستاش لە سایە سەری داکەم بووم بە ئەندازیار. سپاست دەکەین دایە گیان. دایە گیان جێگای شانازی لۆ من. دایە گیان زۆر سپاس.